ڕێن ئاستەم کاتت باش دەتوانی زانیارەکان بگێنی سەبارەت بم بابەت. کۆفان ئەلبەتام ڕۆهڵمەتی نیشتیمانی کوتیان دژی فلیتی منتاڵان دەستی پێ کردووە کەمێکی دیکە لەو بنکەی کەمنینێم لە شاری هەولێر هەڵمەتەکە دەست پێ دەکات کە هەڵمەتەکە بۆ هەموو هەرێمی کوردستانە ماوەی پێنج ڕۆژ دەخایەنێت بە پێی ئامارانەی کە لەبەردەستی بەڕێوەبەرایەتی تەندروستی وەزارەتی تەندروستیدا هەیە نزیکەی ملیۆنێک و 680 هزار منداڵ لە سەرتاسەری هەرێمی کوردستاندا دەکوترێن لەم هەڵمەتەدا و لە ڕێگەی تیمی تایبەتیەوە بە کۆمەڵێک جۆر هەڵمەتەکە دەست پێ دەکات لە بنکە تەندروستیەکانی کۆڵانەکانەوە دەست پێ دەکاتە تا دەگاتە بنکە گەڕۆکەکانیش کە بەڕێوەبەرایەتیەکانی تەندروستی بنکەی گەڕۆکیشیان هەیە و ئۆتۆمبیلی گەڕۆکیان هێنە ناو گەڕەکەکانی هەرێمی کوردستاندا لە نێوان شارەکاندا بۆ ئەوەی ئەو منداڵانەی کە ناتوانن لە بنکە تەندروستیەکاندا بکوترێن لە ماڵەکانیشدا بکوترێن بۆ زانیاری زیاتر لەسەر هەڵمەتەکە و چۆنێتی هەڵمەتەکە من دکتۆر چەتۆم لەگەڵە یاری دەدەریم بەڕێوەری گشتی تەندروستی هەولێر دکتۆر ئەگەر بپرسم هەڵمەتەکە و سوودەکانی و چتەمەنێکە گرێتەوە ئەمڕۆ حوتی چوار لە ڕۆژی تەندروستی جیهانیدا هەڵمەتێکی بەرفراوانی کوتان دژی ئیفلیجی منداڵان لە هەرێمی کوردستان بەڕێوە دەچێت تەبیعی ئەم هەڵمەتە هەڵمەتێکی نیشتیمانیە ساڵانە چوار جار ئەم هەڵمەتانە بەڕێوە دەچن دوجار پاییزان دوجار بەهارە ئەم ساڵ لە 2019 ئەمە یەکەم هەڵمەتە ئەم هەڵمەتە کوتانە دژی ئیفلیجی منداڵان پۆلیۆیە پۆلیۆ یەکێکە لەو نەخۆشانی کە دەبێتە هۆی پەککەوتنی منداڵ و لە گەورەشدا هەتا دوای تەمەنی دەبێتە هۆی پەککەوتنی جا بۆیە زۆر زۆر گرنگە کە هاوڵاتیان بەدەم ئەم هەڵمەتانەوە بچن و هاوکاریتی مەکانی کوتان بکەن و منداڵەکانیان بکتن و ئەم هەڵمەتە پێنج ڕۆژ بەڕێوە دەچێت ئەو منداڵانە دەگرێتەوە کە لە تەمەنی یەک ڕۆژ پاش لەدایک بوون هەتا تەوابوونی پێنج ساڵ لە تەمەنیان و جگە ئەو منداڵانە دەکوترێن کە کوتراون پێشتر و یاخود نەکوترابن دەبێت هەر لەم هەڵمەتەیە بکوترێن دکتۆر هیچ حاڵەتێکی ئیفلیتی لە هەرێمی کوردستان تۆمار کراوە تا ئێستا؟ نەخێر زۆر بە خۆشحاڵیەوە لە ساڵی 1997 هەتا ئێستا هیچ حاڵەتێک تۆمار نەکراوە بەسەم هەڵمەتانە بەردەوام دەبن هەتاوەکو هەڕەشە هەبێت لەسەر منداڵانی کوردستان ئەو هەڕەشانەش تەبیعی ئاوارەیە و ئاوارەیەکی زۆر لە هەرێمی کوردستان مەسە و شەڕ لە دەور و پشتی هەرێمی کوردستان خۆتان نەزانن ئەوانە دەبنە هۆی ئەوەی کە نەخۆشی بڵاو بێتەوە و منداڵ بە مەزبووتی بە پرۆگرامەکانی کوتاندا نەڕوات بۆیە دەبێت ئێمە دائیمەن ئاگاداری ئەو وەسانە بێت سپاس دەکەم دکتۆر سپاس دەکەم بەڵە کۆفان ئەلبەتە هەڵمەتەکە ماوەی پێنج ڕۆژ بەردەوامی دەبێت لە منداڵانی تەمەن یەک مانگەوە هەتاوەکو پێنج ساڵی لەم هەڵمەتەدا دەکوترێن و هەتاوەکو ئێستاش وەکو دکتۆر چەتۆش باسی کرد هەتاوەکو ئێستا لە ساڵی 97ەوە هەتاوەکو ئێستا هیچ حاڵەتێکی فلیتی لە هەرێمی کوردستاندا تۆمار نەکراوە بۆیە هەڵمەتەکە لە ناو بنکە تەندروستیەکان و لە گەڕەکەکانیش لە ڕێگەی تیمە گەڕۆکەکانەوە لە پارێزگاکانی هەرێمی کوردستان و شارۆچکەکانیش بەردەوامی دەبێت دەستخۆش سپاس باوکارم ڕێناس عەلی کە بە شێوەی ڕاستەوخۆ لە هەولێرەوە لەگەڵمان بووی